میوانی بەرنامەکەمانە، یاخوا بەخێر بێت سەر سەر و سەر چاومان. زۆر زۆر سوپاس کاکە سامان بۆ خۆت و بۆ بەرنامە جوانە. دەست خۆشی ئەڵێم بە هەموو ستافی ڕادیۆی میلی گەڕیان، بەڕاستی ڕادیۆی هەمووانە. دەست و چاوتان خۆش بێ و بە هیوای کاری باشتر و چاکتر. قوربانە بم بیسەرانی خۆشەویست. کاک ئەحمەد ئەگە بڵێم بە بیسەران و گوێگرانی خۆشەویستیش ئەر ئاگادار بن، خەڵکێکی زۆر داواکاری بەڕێزتی هەبوو کە میوانی بەرنامەی وتی وتی بیت، ئێمەش بە خۆشحاڵیەوە دڵی ئەو خۆشەویستانەمان پێ نەشکا و بەڕێزتمان بانگێشت کرد کە گەورە و کردین هاتی بۆ بەرنامەکە. یاخوا بەخێر بێی سەر سەر و سەر چاومان. لەبەرەوەی کاک ئەحمەو بە قسەی خۆش و بەسەرهات و ئنجا هەم گۆرانیەکانیشی هەمووی نوکتەی کۆمیدی و شتی بەسەرهاتی خۆشە بەسەرهاتووە. وەڵا بە دڵنیاییەوە کاکە سامان تر خوای گەورە هەر کەسە و خوای گەورە بەهرەیەکی یاتێ، گەر منیش ئەو بەهرەیەم تیابێ زۆر زۆر سوپاسی خوای گەورە ئەکەم. خوا دیارە فەزڵی خوای گەورەیە و بەڕاستیش شوێن دەستتان دیارە و دەست چاوتان خۆش بێ. قوربانت بم. ئێمەش بە ناوی بەڕێوبەر و ستافی ڕادیۆی میللی گەڕیانەوە بەخێرهاتنێکی گەرمت دەکەین کاک ئەحمەد گیان، گەورەو کردین ئەمڕۆ، هەرچەند لە کاتیشمان گرتی مەشغوڵی سەر کانێ کار بووی، بە داوای لێبوردنەکەو کارەکانت خستە ئەولاوە بووی بە میوانی بەرنامەکەمان، بە خۆشحاڵیەوە قوربانی چاوم. کاک ئەحمەد گیان چینە لای یەکەم بڕگەی بەرنامەکەمان، بەسەرهاتی خۆشت لایە، بەسەرهاتی وی بێوەژنەکە چییە؟ زۆر لە هاوڕێیان داوایان کرد وتی ئەوی پێ بگێڕەرەوە، ئیکەشیان داواکاریان زۆر بوو، بەڵام بە تایبەتی ئەوە. ئەوە بەندە خۆی بەندێکە خۆی ئەو بەسەرهاتانە ئیستا زۆر کەس بە من ئەڵێ بۆ نموونە ئەوی بەسەرهاتی پیرەژن نانەواکە خەڵک ئەڵێ ئەوە کاک ئەحمەد ڕاستیە، وتم نەوەڵڵاهی کاکە ڕاستی نییە، بەڵام تۆ دایمە سەیرەکەی جمهورەکە داوای چیت لێ بکا وایە وانە تۆ کاتێ بەرنامەیەک پێشکەش ئەکەی لەوانەیە بۆ نموونە نوکتەیەکی خۆش ئەگێڕیتەوە قسەیەکی خۆش ئەکەی لەوانەیە داوای دووبارە و دەبارە و ئەوەت لێ بکەن. ئەوانەی من ئەمڕۆ پێشکەشەکەم لەوانەیە هەندێکی دووبارە بێ، بەڵام بە دڵنیاوە کە خەڵکیش داوات لێکا، جمهورێک داوات لێکا، خو تۆ ناتوانیت. تۆ تۆ شەرت نییە بڵێی هەموو کەس گوێی لێ بووە، هەنێ کەسیش هەیە گوێی لێ نەبووە، حەزەکات لە بەڕێزتەوە دیسان و دووبارە، ئەگەر دووبارەش بێ هەر گوێی لێ بێتەوە. بەسەر سەر و بەسەر چاو. هەنێ شتی خۆش هەیە بە دووبارە و بە سێبارەش کۆن نابێ. وەڵا بە دڵنیایەوە ئیشەڵاوە بەندێکی زۆر زۆر خۆشە پێشکەشەکەم بە ئێوە و بە گوێگرانی. قوربانی چاوە بم، فەرموو. طبعا ئەوە لە ئەوەم بیر نەچێ ئەوە یەکێکە لە شعرە جوانەکانی مامۆستا عەلی ئیدیا، بەڕاستی شوێن دەستی دیارە، زۆر زۆر سوپاسی ئەکەم، پێم خۆشە دەستخۆشی لەو قوربانم، ئێمەش بە ناوی بەڕێوبەر و ستافی ڕادیۆی بەڕاستی، چونکە مامۆستا عەلی ئیدیا پشت و پەنایەکە بۆ من. ئێمەش بە ناوی بەڕێوبەر و ستافی ڕادیۆی میللی گەڕیان و دەستخۆشی لێکەین و یاخوا هەر تەمەن درێژ و سەرکەوتوو بێ لەگە بەڕێزتان. ئاخ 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 کاتێک لە ماڵە چمە دەر لە خۆمە دەم عەتر و بۆن، کاتێک لە ماڵە چمە دەر لە خۆمە دەم عەتر و بۆن، وردە وردە ڕێ ئەکەم بە پێنەک بە ئەڤەلۆن، بە پێنەک بە ئەڤەلۆن. بێوەژنێکی جوان هەیە لەو سەری کۆڵانی خۆن، لەو سەری کۆڵانی خۆن، بەردەرگای ماڵی ئەوان بووە تەڕێی هاتوچۆن، دایمە لە بەردەرگایە تەحەمولی هەیە چۆن، زۆر دڵی بە من خۆشە گەرم و گوڕە گفتوگۆن، گەرم و گوڕە گفتوگۆن، کە من ئەبینێ ئەڵێ بە مناڵەکانی بڕۆن. هەستە بچنە ژوورەوە نان و چاکەتان بخۆن، نان و چاکەتان بخۆن. ئەوەستم لە پەنایا ئەکەوینە باسی کۆن. ئەڵێ ئەحمەو بەو خوایە بۆ باوکیە زۆر تامەزرۆن، بۆ باوکیە زۆر تامەزرۆن. مناڵ کە باوکی نەبوو خەریکە یەکتر ئەخۆن. ئەزانم بۆ وا ئەڵێ مەبەستی چیە ڕاوچی کۆن. ئەگەر ڕۆژێ نەمبینێ دا ئەنیشێ گرژ و مۆن. ئەڵێ شەوان بە تەنیام ئەیکەمە گوێچکە میتفۆن. گوێ ئەگرم لەو شتانەی گۆرانی وتراوی تۆن. ئەڵێ ئەوانە ڕاستن ئەڵێ منانی وەی درۆن، ئەڵێ نانی وەی درۆن. میوانی سامانم ئەوڕۆ نایڵێم بەندی کۆن، شەرتە نەیڵێم بەندی کۆن. کاک ئەحمەد گیان بەبێ کاری هونەری سەرقاڵی هیچ کارێکی کە نیت؟ نا وەڵای کاک سامان تەنها هونەرەکەیە. هونەرەکەش ئەوەیە کە ئەیبینین. سوپاس بۆ خوای گەورە. لەخوا بەزیا بێ. بەڵام ئەوەیە زۆر بژێوی هیچ هونەرمەندێک و هیچ لەو کەسایەتیانە بەخوا بەڕێوە نابا. بەدڵنیایەوە. بەتەئکید چونکم بەڕاستی لەم ڕۆژە هەموو خەڵکیش دەزانێ و خۆشمان دەزانین خزمەتی هونەر بەتایبەتی هونەرمەندان ناکرێت. هیچ ئاوڕێک لێ نادرێتەوە. بەو خوایە خەمی گەورەی هەر هەموومانە کاک سامان. بە تەئکید وایە. هی یەکی من و تۆ فڵان و فیسار نەبێ. بەدڵ. بەڵام بەداخەوە تر لەم وڵاتەیا وایە بەو شێوەیە ئەبێ خۆت هونەرەکەی خۆت خۆت و هونەرەکەشت بژیێنی. بە تەئکید بە تەئکید وایە هەموو کەس هونەرەکەی خۆی خۆشەوێ هەموو هونەرمەندێک بەڵام خۆشیشە لە لایەکەوە هاوکاری بکرێت دەعم بکرێت بۆ نمونە ئێوە لە بەشی کۆمەڵی هونەری میلی بەڕاستی حەقە هەموو هونەرمەندان ئاوڕیان لێ بدرێتەوە، لایەنی پەیوەندیدار ئاو لەم خۆشەویستانە بدرێتەوەی وەکو بەڕێز وەکو هونەرمەندە بەڕێزانەی کە کە بەڕاستی ئێوە بژێوی ژیانتان لەسەر ئەو کارەیە، بەڵام بە دڵنیاییشەوە حەقە مووچەیەکی تایبەت هەبێ بۆ هونەرمەندانە بەبێ کارەکەی خۆی. بۆیە لێرەشەوە داواکەین ئاوڕێک لەو هونەرمەندە خۆشەویستانە بدرێتەوە بەتایبەتی هونەری هونەرمەندانی میللی کە بەڕاستی کەم یەعنی زۆر مەغدورن لە هەموو ڕوویەکەوە. زۆر وەعدراوە هیچ نەکراوە با بزانین لەمە دوا کرێت. جا تۆ بڵێ بکرێ. بەخوا بە قسەی منیش ناکرێت دڵنیام بەس من لێرەی تر بانگەوازی خۆم کردو یاخوا بێم بە دەنگمانەوە کاک ئەحمەو گیان لە ژیاندا هیچ بەسەرهاتێکی ناخۆشت هاتۆتە ڕێ؟ وەڵا بە دڵنیایەوە چۆن نەهاتۆتە ڕێ. هەرە ناخۆشەکەیان. هەرە ناخۆشەکان ئەوە بوو ئەو ڕۆژەی کە کوردستانم بەجێهێڵا، من بۆ ماوەی ساڵێک لە وڵاتی یۆنان ژیاوم. بەڵێ. ئیتر لەوێ بەڕاستی کە تۆ ئەچیتە وڵاتی غەریبی غەیری ئەو پارەی کە لە گیرفانتایە ئەوە نەبێت هیچ شتێکی کە بە هاناتەوە نایە. یەکەم خوای گەورە دووەم ئەو پارەی کە. کەسیش ئاوڕ لە کەس نایەتەوە. کەسیش نەوەڵا کەسیش ئاوڕ لە کەس نایەتەوە قەت ئەوەم بیر ناچێت شەوێکیان لە ئوتێلێکا بووین لە تورکیا من پارەکەم قاچاخچی خواردبووی پارەی ئوتێلەکەم پێ نەبوو پارەی ئوتێلەکەم پێ نەبوو لەگەڵ ئەوەشا ئەوەنەم پارە پێ بوو یان بە دوو سەمۆن و بە یەک دەبە ئاو دوو سەمونەکە و دەبە ئاوەکە سێ مناڵم هەبوو ئەوان خواردیان بەڕاستی من و دایکیان هەتا بەیانی بە برسێتی ماینەوە ئەوە شەوێکە کە قەت لەبیر ناکرێت. ناخۆشە بەڕاستی. ئا بەڵام من ئەڵێم لە وڵاتی خۆتا ئەگەر وەکو گەدایەک بژی زۆر زۆر لەوە خۆشترە لە وڵاتی غەریبی وەکو پاشایە بژیت. بە تەئکید وایە بە تەئکید. یەخوا تەمەن درێژ بی کاک ئەحمەد گیان ئەی خۆشترین شت کە بەسەرتا هاتبێ لە ژیانتا کامیان خۆش بوو؟ هەموو کەس خۆشی و ناخۆشی بینیوە. وەڵا بە دڵنیایەوە. وەڵایی خۆشترین کاتی ژیانم وەڵای کاتە خۆشەکانمان من زۆر زۆرە نازانم بەس سا باسی چی بکەم. کامیان لە هەمیان خۆشترە؟ ها؟ وەڵا وایە وەڵا ئەویش هەر شەوێکیان بوو زۆر بەڕاستی زۆر بێوەزع بووم. بەڵێ. تەلەفونێکم بۆ هاو لای برایەکی بەڕێز و خۆشەویستەوە وتی کاکە تەمەن زۆر بێ ئیشی بوو ئەو ماوەیەش باسی 2009 ئەکەم. بەڵێ. ئە برادەرێک تەلەفونی بۆ کردم وتی کاک ئەحمەد لە کوێ وتم لە ماڵم. وتی حەفتە و دانیشتن و شتت نییە؟ وتم مەبەستت ئێستەیە؟ وتی نەوەڵا. وتم نەوەڵا هیچم نییە. بەڕاستی چووم ئیستفادەیەکم کرد کە بە خەیاڵی کەسا نائەهاو ئەو ئیستفادەیە بکەم. ئەو ڕۆژە خۆشانە چکا بەڕاستی ئێمەی هونەرمەندان ئێستا تۆ پێشتر باسی ئەوەت کرد وتی زۆر مەغرورن حەقە لایەکیان لەکرێتەوە بەڕاستی هەرکەس لە ژیانە لەوانەیە شتێک لە دڵیا بێ بەڵام نەتوانێ ئیعلانی کات. بە تەئکید وایە. وایە وان. بە تەئکید. و منیش یەکێکم لەو کەسانەی کە ئەگەر بە ساڵ 250 تەبع لە گیرفانما نەبێ قەت نازانم بە شێوەی خۆم دەرخەم بڵێم ئەم کەسە. وایە. هەرچەند سوپاس بۆ خوای گەورە ئێستا هیچ نوقسانیەک نییە و زۆر زۆر وەزعیشم باشە سوپاس بۆ خوای گەورە. بەس باسی کاتە یعنی تو لەو کاتە ناخۆشە کە من دانیشتبێتم لەوەی لە ماڵەوە لە لایەکەوە کرێ خانووم نەدابێ لە لایەکەوە شتێکم نەکردبێ بەڵام لە فڕێکا ئەو شتە دێتە پێشەوە کاتێکی زۆر زۆر خۆش بوو شێوێکی لە بیر نەکراوە لە ژیانما. مەنە. یاخوا تەمەن درێژ و سەرکەوتوو بی کاک ئەحمەد. کاک ئەحمەد بەسەرهاتی کچی لووت بەرز. بەڵێ هەمووی نا بەس زۆربەی. زۆربەی. زۆربەی ئا. ئاخر ئەزانم ئەڵێم. من داوا زۆر زۆر داوای لێبوردن لەو هەموو خوشکانی بەڕێزەکەم. ڕێزمان هەیە بۆیان بەڵام تیایەتی لووت بەرزە. بەڵام من ئەو بەندەکە ئەڵێم تەمەنا ئەکەم ئەوەی کە خۆی چاکە نەیباتە سەر خۆی. وایە؟ بە تەئکید. ئەوشی خراپێ شمولیەکە. خۆ شەرت نییە هەر لە کچا بێ کاک ئەحمەد لە کوڕیشا لووت بەرز. لە کوڕیشا بە تەئکید بە تەئکید هەیە. بەڵام ئیتر بەندەکەی تۆ جاران جاران لەسەر کچ کردوتە ئیشەڵا سەر لێوم زۆر زۆر دەکەن ئەڵێن کاک ئەحمەد باشە بۆ هەر بەس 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 ئیساوە ئەوەی بەندێکم دەناوە بەسەر هاوڕێی بێوەفایە ئەوەش. ئەوە ئەوەش لە بەرنامەیە. بەسەر سەر و بەسەر چاو. قوربانی چاوە بم. ئەرە وای وای وەی وەی وای وەی وەی وای حەز ئەکەم بەندێ بڵێم بەسەر کچی لووت بەرزا بەسەر کچی لووت بەرزا حەز ئەکەم بەندێ بڵێم بەسەر کچی لووت بەرزا بەسەر کچی لووت بەرزا بە فیز و تەکەبور دێ بە حاڵە ڕوا بە ئەرزا بە حاڵە ڕوا بە ئەرزا. حساب بۆ هیچ کەس ناکا ئەو ناکامڵی هەزا ئەو ناکامڵی هەزا دەم و چاوی بێ میکیاج ئەڵێی لێی داوە تەرزا ئەڵێی لێی داوە تەرزا سەیری هەر شوێنێکی کەی نیوەی جوانیەکەی قەرزە نیوەی جوانیەکەی قەرزە ئەڵێی میوەی ڕزیوە خۆی پێ گوڵی چواروەرزە خۆی پێ گوڵی چواروەرزە 5% ناهێنێ بیبەی بیدەی لە هەزە بیبەی بیدەی لە هەزە هیچ گلایم لێ مەکەن باسکردنیان لا فەرزە باسکردنیان لا فەرزە گۆرانیەکانی سەنگاو 90% تەنزە 90% تەنزە 90% تەنزە. خۆشەویستان هەر بەڕێزێک بیەوێ پەیوەندی بکا بە بەرنامەکەمانەوە ڕاستەوخۆ ئەو ژمارە تەلەفونانەش لەسەر شاشە هەیە و بەڕێزیشتان ئەتوانن هەر داواکاریەکتان لە کاک ئەحمەد هەیە یاخود هەر ڕەخنە و پێشنیارێکتان لە بەرنامەکە هەیە بۆ گەورەکردنی بەرنامەکە ئێمە لە خزمەتتان نابین پەیوەندی بکەن بەم ژمارە تەلەفونانەوە 0771 471 52 64 0750 ژمارەی کۆڕەکە بۆ ئەوانەی کە لە دەرەوەی وڵاتیشن ئەتوانن لە ڕێی ڤایبەرەوە تەلەفونمان بۆ بکەن و هەم لە ناوخۆش 0750 727 85 35 لە خزمەتی هەموو لایەکە ئەبین. کاک ئەحمەد گیان بەسەرهاتی هاوڕێی بێوەفاکە هەیە ئەویشمان با بخەینە ئەم کاتەوە اینجا دوای ئەوە چەند پرۆگرامی کەمان هەیە ئەوانەی کەش داواکاری خەڵکە بە قوربانی چاوە بوو بەڕێزی. بەس تەمان ئەمەیان 100% پەیوەندی بە ژیانی خۆمەوە بوو ئەم بەندیان کە ئەویش هەر مامۆستا عەلی ئیدیا دەشاوی خۆش بە بۆی نووسیم ئەویش هەر ئەویان بەسەر خۆم هات. لێرە ڕێز و خۆشەویستیمان بۆ هەیە یاخوا دەست و چاوی خۆش بێت تەمەن درێژ بێت. ئەرە وای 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 لە هەواڵم نەپرسی لە کاتی تەنگانەدا لە هەواڵم نەپرسی لە کاتی تەنگانەدا من تۆم بۆ چیا برادەر لە خۆشی و فەرحانەدا زۆر کەسم بۆ دەرکەوت ئەوڕۆ لەو ژیانەدا ئەوانەی سەردەمانێ گرینگیم پێیانەدا پێیان ئەوتم برا دەڕۆشتن لەو شانەدا گوایە دڵسۆزی من بوون وا خۆیان نیشانەدا هەمووان پشتیان لێکردم ڕۆژێ لەو ڕۆژانەدا کە بینیان لێم قەوماوە ماڵم لە وێرانەدا هیچ سوودێکیان نەبەخشی بە من لەو ژیانەدا بۆیان لە من شاردەوە خۆیان لە من شاردەوە منیان بە بێگانەدا خۆشیان ویستم تا ڕۆژێ پارە لەو گیرفانەدا خۆشیان ویستم تا ڕۆژێ پارە لەو گیرفانەدا ژیان تاقی کردنەوەیە لە چەرخی زەمانەدا قەدەری خوایە ڕۆژێ سەر لە هەموومانەدا سەر لە هەموومانەدا سەر لە هەموومانەدا قەدەری خوایە ڕۆژێ سەر لە هەموومانەدا ئەو کاتە دەتبینمەوە دەتبینم لەو شانەدا نەڵێن ئەحمەد سەنگاوی هەر خەریکە تانەدا ڕێزم هەیە بۆ وانەی لە قاڵبی پیاوانەدا بۆ نمونە عەلی ئیدیا منی بە دنیا نەدا تا ئێستاش هاوکارمە لەو شیعر و بەندانەدا هاوڕێی چاک ئەوەیە برا پشت بە عەرزانەدا ئیتر کەس بۆ مەسڵاحەت لەلای من خۆی بانەدا ئیتر کەس بۆ مەسڵاحەت لەلای من خۆی بانەدا من ڕەفاقەتم بچڕان لەگەڵ گشت ئەوانەدا هەرگیز ناویان ناهێنم بەو دەم و زمانەدا بەو دەم و زمانەدا بەو دەم و زمانەدا. خوا تەمەن درێژ و سەرکەوتوو بی کاک ئەحمەد. بەڕاستی بەندەکانت جوان ڕێکخستووە. وایە؟ زۆر زۆر قوربانی تۆ بم. پەیوەندیەکی تەلەفونیمان لەگەڵە کاک هاوکاری خۆشەویست لە سلێمانیەوە. کاک هاوکار ئەم کاتەو باش. سڵاوتان لێ بێ و نیوەڕۆتان باش. قوربانی چاوو بم باشیش کور قوربان گیان ئەحواڵە باشە؟ ڕێز و سڵاوم هەیە بۆ کاک ئەحمەد سەنگاوی بە تایبەت. قوربانم چاوو ماچەکەم کاکە گیان. چاوی ئەمەی بەڕێزی دڵەکەم. دەستخۆشی ئەو بەرنامەیەشت لێ ئەکەم بەڵام حەیف ماوەی لەمەو پێش زوو زوو ئەیبڕی ڕادیۆکەتان نازانم سەبەب چی بوو. تۆ گوێبیستی ڕادیۆکەی یا بینەری پەیجەکەمانیت؟ وەڵا گوێبیستی ڕادیۆکەم حالیەن. بەڵێ وەڵاهی ئیشەڵا پشت بەخوا بەرەو باشبوون ئەڕوات تۆزێ شەپۆلەکەمان لە هەنێ شوێنە ڕاستەکەی پەخشەکەی باش نیە. دەستان خۆش بێ یاخوا قوربانم وەڵایی ئەتوانی لە ڕێی من من پەیجەکەشەوە. بەردەوام لەسەر ڕادیۆی گۆڕانە بەردەوام. بەڵێ ئەگەر ئەنتەرنێتت هەبێت ئەتوانێت لە ڕێی پەیجەکەشەوە بینەرمان بیت. یاخوا دەستان خۆش بێ و بەس یەک پێشنیارم هەیە بۆ کاک ئەحمەد سەنگاوی. بەڵێ بەڵێ لە ڕادیۆی میللی گەڕیان بەقوربانێ بم. ئا دەست خۆش. من وتم. بڵێ کاک ئەحمەد ئەو سمێڵەی لا نەبا بە هیچ شێوەیەک. کاک ئەحمەد؟ بەڵێ بەڵێ. کێم ناسێتەوە. جوانترین سمێڵی پێوەیە قوربان. جاوە بۆ ماستاو خۆشە. وەڵای جاری وایە برادەر هەڵێ خەڵەتێنێ لای بە گەنجە بیتەوە یا شتێ لەو بابەتانە بەس ئاوا زۆر زۆر جوانە زۆر قۆزە. ستایلەکەی زۆر جوانە لەگەڵ یا گونجێ قوربان. ئەرەوەڵا یاخوا دەستان خۆش بێ هەروا ویستم دەستخۆشیەکەم لە کاک ئەحمەد و لەشی ساغ بێ و سەرکەوتوو بێ هەمیشە. قوربانت بم کاک هاوکار گیان ئەگەر تۆش هینی ڕادیۆکەمان ڕادیۆی میلی گەڕیان 94 point یەکە دڵی من. تەواوە دەست خۆش هەرەوەیە ئەرەوەڵا. ئاکتم نازانم ناوی ڕادیۆیەکی کە بە هەڵە وتم بۆی ئاگادار بیت. گوێ لێمە؟ وازم پەیوەندەکەی داخرایەوە ئەو ناوی ڕادیۆی ئاماژەی بە ڕادیۆیەکی کەیە بۆیە خۆشەویستان پێمان باش بوو سپاسی ئەو خۆشەویستانە بکەین کە سپۆنسەری ڕادیۆی میلی گەڕیانەکەن و بەرنمەکانی ڕادیۆی میلی گەڕیان کاک ئیسماعیل شەریکەی HD Box لێرەوە ڕێز و خۆشەویستیمانەیە بە ناوی بەڕێوبەر و ستافی ڕادیۆی میلی گەڕیانەوە چای ماجەکەین کە هەمیشە هاوکارمانە کاک بڕوا ئومێد خۆشناوەتی ئەویش کە ئەپی موبایلەکانی بۆ دابین کردوین زۆر سپاسی ئەکەین ڕێز و خۆشەویستیمان بۆیە. سپاس بۆ کۆمپانیای Fast Line ئەویش کە خەتی ئەنتەرنێتی بۆ ڕادیۆی میلی گەڕیان دابین کردووە بە ناوی بەڕێوبەر و ستافی ڕادیۆی میلی گەڕیانەوە ڕێز و خۆشەویستیمان بۆیان هەیە چاویان ماجەکەین کە هەمیشە هاوکارمانن ڕێزمان هەیە بۆیان. کاک ئەحمەد گیان. پەیوەندیەکی تەلەفۆنی کەمان لەگەڵایە ئەویش هەر. کاک ئەحمەدە ئەمیش ئەم بەس بەس ئەم خۆشناوەتیە. بەڵێ کاک ئەحمەد ئەتۆ سەنگاوی ئەو خۆشناوەتی کاک ئەحمەد گیان ئەم کاتەوە باش. ئەو کاتە باش خاڵە سارا باشی قوربانت بم چای منی تۆ چۆنیت؟ دەست خۆشی بەرنامە جوانە لێ دەکەم قوربانی دڵە بم کاک ئەحمەد دەکەم. سپاسەکەم بەڕێزی. دەستان خۆش بێ سەرکەوتوو بن ئینشاڵڵا. چای منی کاک ئەحمەد گیان پەڵەی نەیا لە هەولێر؟ وەڵاهی لای ئێمە ئمڕۆ زۆر ساردە. ئێستا لای ئێوە بەشی ماستاوێ نەبێ نەباریوە قیرەکە پەڵەی یاوە ماڵێ بە قوڕ نەگیرێ. کاکە وەڵا بارانێکی باش باری لە خوا بەس زیاد. تەڕ بوو بارانەکەی؟ نا وشک بوو. بەڵێ. وەڵا کاکە کاک ئەحمەد ئەگەر بەندێکی هەیە لەسەر ئەو قسەی نەنکی جوانترە لە ئەو. ئەوەی پیرێژنەکە. ئەو لەگەڵ ئەگەر بەندێکی لەسەر ئەو کەسانە بڵێ کە کە تەلەفۆنیان کرد نایبڕنەوە. 20 دقە 40 دقە. مەبەست چۆن یعنی کاک ئەحمەد ئەگەر ئاماژەی پێ بێ جوان بە تەفاسیل کە کەسێک تەلەفۆن بۆ یەکێک دەکا. ئێ بڵێ لەسەر بۆ نمونە تۆ تەلەفۆنت کردو ئێ. نا لەسەر خۆم نا منێ زوو لای دەخەم. وەکو کێ وتی عەفو؟ کە کەسێک تەلەفۆن دەکا نازانێ کابرا لە میوانیە میوانی هەیە 40 دقە نیو سەعات سەعاتێک قسە دەکا بەندێک لەسەر ئەوانە بڵێ مەمنون. ئیشەڵڵا پشت بە خوای گەورە. کاک ئەحمەد گیان من حەزم کرد لێرەوە بەڕێز ژمارە تەلەفۆنەکانی ڕادیۆ میلی گەڕیانە لەبەرە تۆ؟ بۆ لەبەرم نییە کاکە کەسێ لەبەری نەبێ؟ ئادی تخوا عەزێت نەبێ بێ زەحمەت نەبێ. ئاسیاکە 0771 471 52 64. چەند بەدەسەوە؟ چەند؟ 0750 727 75 35. وەڵا ئافەرم زیرەکی تا چەند خوێندوە؟ هەموو ڕۆژێ دیزاینی بەرنامەکان دەکەم قابیلە لەبەرم کاک نەبێت. ئەحمەد مامۆستای بیرکاری چی پێوتی لە مەکتەب تۆ زۆر زیرەکی بەخوا. من؟ ئا؟ نا من لە بیرکاری زیرەک نەبووم. ئەی. بەس لە کوردی. ئەی دەست خۆش ئافەرم. ئا. چاو ماجەکەین کاک ئەحمەد. قوربانی تۆم کاکە با بەندەکە منیش نەگرێتەوە کاتێکی خۆش بێ خواتان لەگەڵ. جا من مەحتەرم کردی بۆی بوو گرێتەوە ئەی چۆن من قابیلە داوم بۆ ناویتەوە. قابیلە بۆ قوربان تۆم کاک تەواو بەڕێزی. قوربانە بم یاخوا تەمەن درێژ بی. وەڵا داواکاری زۆرە ئەو بەندە ئەوەی پیرێژنەکە. ئاجا پێشتر شتێکم وتم با نەڵێن وەڵا هەر ئەوە ئەزانێ یا شتێک بەس ئەوە داواکاری داواکاری خەڵکە بەخوا من زۆر کەس پێی وتم و جا دڵنیام خەڵکیش هەر بە هەمان شێوە ئەوانەی کە بینەرمانن ئێستا قوربانی چاوە بم. شەوێک لە ماڵ دانیشتبووم کات گەیشتبووە دوانزەی شەو ژمارەیە تێلی کرد هەڵم گر وتم ئەلەو هەڵم گر وتم ئەلەو دەنگی کیژێکی ناسک چاوی زڕاندم لە خەو وتی زۆرم هەوڵ دا تا ژمارەکەتم دەست کەو تا ژمارەکەتم دەست کەو بەندەکانت کۆمیدین چاکی دەخوڵقێنی جەو. وتم چیا نیاز بیدرکێنە وشەکەو بیدرکێنە وشەکەو بەڵام با پێو نەزانن دایک و برا و خوشکەکەو حەزی کرد یەک ببینین مۆعیدێکی دانا ئەو مۆعیدێکی دانا ئەو وەرە لای ڕەنگەلەری پەنا پردەکەی خەسرەو هێم بۆ نانەواخانە سبەی 6:30 بۆ 7 سبەی 6:30 بۆ 7 ئەو شەوە تا بەیانی بە داڵغەی دڵم نەسرەو تا خۆر لە کەل هاتە دەر لە دوو چاوم نەکەو خەو لە دوو چاوم نەکەو خەو هەڵسام و چوومە ئەوێ من زوو چووم ئەو درەنگ کەو ئەمنیانە ئەوەیە هەرەم ڕوانی لەم و لەو هەرەم ڕوانی لەم و لەو لەسەر ناونیشانی خۆی بۆ دی سوورێ لێم دەرکەو. ئەهات بە ناز و مەکر لەنجەی ئەکرد وەکوو کەو وتم گەر ئەمە خۆی بێ لەگەڵ مانگ ئەکا گرەو لەگەڵ مانگ ئەکا گرەو چوومە ئەو سەری کۆڵان نانی وەرگرت و دوام کەو کاتێ لێم نزیک بۆوە ئەژنۆم شکا ناوکم کەو فریای میکیاج نەکەوتبوو نەنکم جوانتر بوو لە ئەو. نەنکم جوانتر بوو لە ئەو. سڵاوێکی کرد وتی ئەرێ جەنابتی ئەحمەو. کوردیەکەم لە بیر چۆوە هەر ڕامەکرد ئەم وت نەو هەر ڕامەکرد ئەم وت نەو هەر ڕامەکرد ئەم وت نەو. دەستتان خۆش بێت. بەخێربێیتەوە کاک ئەحمەد گیان بەڕاستی بەندێکی هەتا بڵێی زۆر زۆر مهم ڕێکە خستبوو جوان بوو دەست و چاوە خۆش بێ. پەیوەندیەکی تەلەفونی کەمان لەگەڵێ کاک نەوزاد لە سلیمانیەوە کاک نەوزاد گیان ئەم کاتەو باش. ئەم کاتەو باش مامۆستا سامان گیان. باشی قوربان گیان ئەحواڵە باشە؟ ڕێز و حورمەتم هەیە بۆ ئەو میوانە خۆشەویستەتان چاوتان ماچەکەم. قوربانە بە مەنای کاک ئەحمەدیشەوە چاو ماچەکەین بەڕێزیت. حورمەتەیە کاکە سامان گیان چاوی یەک بە یەکی هەمووتان ماچەکەم. برای گەورەی کاکە نەوزاد گیان تۆ دڵی دڵ. زۆر لە کاتتان ناگرم تەنیا یەک دوو نوکتەیەکتان بۆ باس دەکەم کاک سامان. لە خزمەتاین فەرموو. قوربانم ئەڵێ کابرایە لە بینایەکی 90 قاتی کەوتە خوارەوە. 90 قات؟ 90 قات کەوتە خوارەوە گەشتە قاتی 35 دەستی بەرز کردەوە وتی الحمدللە تا ئیستا ئیتر ڕووی نەیاوە. بەڵێ. دەست و چاو خۆش بێ. قوربانت بم سەلامەت بیت. بەڵێ ئەوەی تریان. ئەوی تریان ئەڵێ مامۆستا بە تەلەبەکانی وتووتی ڕۆڵە ئیمساڵ زۆر بێ بارانیە پۆلی دووسێ ئیبتیدایی بوون. بەڵێ. وتی بەشکم دوعا بکەن باران ببارێ. بەڵێ. یەکێ لە تەلەبەکان وتی مامۆستا جا وەڵا گەر بە دوعای ئێمە بوایە ئیستا گوایە تۆ زینوو نەبوویتایە بمردیتایە. ئێ سێمیان. ڕامەکە سێمیان سێم کاک نەوزاد گیان کاک نەوزاد پەلە نەبێ سێمیان چی سێمیان چی بوو؟ سێمیان سێمیان بەسەر ئەو چاوانم ئەڵێ مەکتەبی مەحجوبی بوو. بەڵێ. مامۆستا بە پیرێژێکی وت تەمەن زۆربەیان بە تەمەن بوون وتی پورێک گیان یەک و یەک چەنەکە دایکی من وتی بەو خوا مامۆستا نازانم کوڕتی بۆ خاتری خوا یەک و یەک چەنەکە وتی ڕۆڵە بەخوا نازانم وتی پورێک گیان تۆ مێردەکەی ئیشی چییە وتی وەڵا کەبابچییە وی وتی دە باشە زۆر ئاسانە یەک کەباب و یەک کەباب ئەکاتە چەند وتی مامۆستا ئەکاتە نیو نەفەر. یاخوا تەمەن درێژ بی کاک نەوزاد گیان سوپاس بۆ پەیوەندیەکە و چاوی ئێمەی تۆ خۆشەویستیت. ئەزیزەکەمی خوا لەگەڵ بێ سەرکەوتوو بن ئیشەڵا. قوربانی دڵێ بم کاک ئەحمەد گیان لە حەفلەیا هیچ شتێکت بەسەر هاتووە چەترێ بەس بەر سەرکەوتووە تۆ لە حەفلەیا؟ ئەمە بەڕێزێک ئەڵێ بە کاک ئەحمەد بڵێ لە حەفتەیەکا چەترێکی بەسەر کەوتووە ئەمە بۆ بگێڕێتەوە. وەڵا ئەوە لەگەڵ کاک جەلال گۆڵەی گوڵ لەگەڵ کاک جەلال گۆڵەیا بووین حەفلەیەکمان هەبوو لە کەرکووک. بەڵێ. حەفلەیەکمان هەبوو لە کەرکووک ئیتر بەڕاستی جیازەکانمان بار کردبوو شوێنەکەشمان تۆزێ ناڕەحەت بوو بەرەو کەرکووکە ڕۆیشتین. بەڵێ. منیش لەو کاتە تەلەفونێکم بۆ هات و تەبعەن من هەر دایمە گەڵ هەر ساقا سەرکەوم بەقە ساقە سەی پێشەوەکەم سەی بەردەم خۆمەکەم ئەڵێم ئا شتێک هەیە ئاگادارێکە تۆ وایە وایە بەتاکی. بەخوا نازانم گەشتینە کوێ یەک تاسە هاتمە پێشمان و جەلالیش هیچ خاوی نەکردو هەر پێی لێیە باش. وتم جەلال ئەو تاسەیە پیایە لە ئیستۆ خوا ئاگای لێ یەک سان هاتە لە دواوە یەک سان نایای بە ئەمەمە لەگەڵیای بمە ئیتر من هەر نەمزانی موبایل بۆ کوێ پەڕی تێگەی. عەقڵی حوڕ کردی. ئەرە وەڵا دادای کردمەوە وەڵاهی تەبعەن ئێشێکی یەکجار زۆرم پێگەی لەبەر جەلالیش دڵم نەها بڵێم ئەرە کاکە بیکە بە خاتی خوا تۆ بەوات کردوانە گەیشتنە حەفلەکە لەوێ تەبعەن حەفلەکە زۆر زەروریش بوو کە شتێکی خۆشیان بۆ بکەم باوەڕ و قەنەعەتم پێکەی گۆرانی بە گۆرانی بۆ جەلال خۆی بیری خستمایەتەوە تێگەی ئەوە لەگەڵ کاک جەلال گۆڵەیەوە لێرە چاوی ماچەکەم ماوەیەکی زۆر ئیشمان کردەوە بەیەکەوە بەڕاستی کاک جەلال کەسێکی زۆر خۆشەویستە لە ناو هەموو هونەرمەندەکان. چاوی ئێمەیە کاک جەلال. بەس لێرەوە پێڵم هەر بۆی ناڵێم. ئەو خۆی تێگاڵێم چی. دەست و چاو خۆش بێ کاک ئەحمەد گیان. پەیوەندیکی تەلەفۆنی ترمان لەگەڵ هەیە کاک پشتیوان لە سلێمانیەوە. کاک پشتیوان گیان ئەم کاتەو باش. ئەم کاتەتان باش. باشی قوربانی چاوە بم بەڕێزی دڵەکەم. چاوەکەمی سپاس دەکەم بەخێرهاتنی کاک ئەحمەدیش ئەکەین. برای گەورەی منی بەقوربانم چاوە ماچەکەم. بەڕێزی قوربانم. چاوەکەمی سپاس دەکەم. هیوادارم کاک ئەحمەد گۆرانیەک بەسەر ئەوە خۆی چووە بۆ دەرەوە کوردستانی جێهێشت هۆکارەکەی جارێ مە با پرسیار بێ بۆچی گەڕایەوە بۆ کوردستان ئەمەش بکا بە گۆرانیەک بۆ من. ئەی بەسەر سەر و بەسەر چاو وەڵاهی ڕاستەکەی بەڕاستی فکرێ ڕاستەکەی هۆکارەکەی چی بوو با خەڵکیش بزانێت با بۆی خەڵکیش ئەو ڕێگایە نەبڕێت و بگەڕێتەوە با بزانین ئێمەش نەسیحەتی لێ بۆ ئێمەش. برای گەورەی منی بەقوبی جا تۆ ئەتەوێ وەکو بەندێک بۆت بڵێم یا ئیسا بڵێم هۆکارەکەی چی بوو نازانم بیکەم بە بەندێک گەر و وەک بەند بیڵێم یا بیڵێی وەکو هۆکارەکەشی بیڵێ هەر ئەبێت بە بەندەکە بیڵێ خۆشتریشە. وایە وەڵاهی کاکە ناوی چی بوو؟ کاک پشتیوان. کاک پشتیوان تۆ چاوی منی دڵی منی باوەڕ و قەناعەتم پێکەی پێشاکە وتم گەدایەک بی لە وڵاتەکەی خۆتا لە پاشایەکی وڵاتان زۆر زۆر خۆشترە. من کە چووم بەڕاستی خۆ دەزانی تر خەڵک ئەوروپا لە بەرچاوکە بە بەهەشت. ئەرە وەڵا. تێگەی جا من کێشیش لەوای بوو ئەوەی هەبوو لێرە هەموویم فرۆش ڕۆیشتم باوەڕەکەی کە هاتمەوە. ئاگادارم. وابوو هیچ شتێکم بەڵێ خۆم ناسم تۆ برای گەورەی من لە بەردەکەڕەوە تەلەفۆنەکەم. کاکە پشتیوان چاو و دڵ و ڕۆحی منی بە قوربانم برای گەورەی منی بە قوربانم بەڵام ئیتر بەڕاستی کە چوومە ئەوێ باوەڕەکەی کاک سامان گەیشتمە ئەوێ لە کەمپێک دان بەزانم کە جانتاکانم دانا ئاوا مەکرد ئەفغانی ئاوا مەکرد سوودانی ئاوا مەکرد بولغاری تێکەڵە بوو. ئەنجا بەنجەکە بەری هەمووتم باشە من چیم کرد یعنی من ژیانم چ عەیبێکی هەبوو لە کوردستان هاتمە ئێرە ئیتر ئەو پەشیمانیە کە دایگرتم بەڕاستی هەر زۆر زووتریش ئەگەڕامەوە بەس لەو کاتەیا کاکە ئادەممان لەوێ لە دایک بووە. بەڵێ خوا لێتان نەسێنێ. ئا وەزعی خێزانم بەڕاستی خراپ بوو نەمەتوانی یەکسەر بگەڕێمەوە. بەڵێ. تێگەی ئەینا دڵنیابە مانگێکیش نەئەمامەوە. وایە. ئیتر دکتۆر و دکتۆرکاری و ئەوانە بەڕاستی خێزانم لەوێ ئەو ماوەیە هەر بە ڕێی خەستەخانە و ئەم سەرەو سەر ئەوانەوە بووین. بەڵێ. بەس ئیتر کاتێکیش کە کاکە ئادەم خوایای پێنج مانگیش تاخیریان کردم تا جەوازەکە لەوێ جەواز سەفەر جەوازی نییە هیچ شتێکی نییە بڵین ئەو بەحساب هەموومان کا لە دایکە بین لە ولادەوە دەست پێ بۆ جنسی ئەوێ هەیە لە 18 ساڵی ترەوە بۆ خۆی خۆی ئازاد دەگەڕێتەوە هەر لەوێ ئەو ئەی بۆ لە بەجێتان نێژ ماڵەوە بێ ئەو شتی بۆ کرای ئێوەشی ڕاگێشا باوەڕەکەی زۆر جار هینەکان پێیان وتین متەرجومەکانیان و کاکە مە کوڕی خۆمانە ناتان دەینێ. ئەی وەڵا هەق خۆی بتان نانەیە. ئێ دوای ڕەسمەکەیت پیشان ئەدەم بزانم هەموو هەموو کوردستان منێ دڵی وێوە ئاخە بۆ جوابەکە کاکە ئێستا من برادەرەیە بە قورعان لە مناڵیەوە ڕۆشتووە لەبێ جنسی یە کاک ئەحمەد هەموو عایلەکەی بردووە. ناڵێم ئەویش ئەوانش پێیان وتم وتیان لە 18 ساڵی ئەتوانێ لێرە لە سەفارەت ئێرە لە بەغا ئەوەش سەفارەتی یۆنان ئا بچێ ولادەکەی تەقدیم کات و لێرە جنسی بۆی کەن بە جنسیە. ئەتوانێ باوە دایە هەر هەمووی بەرێ کاک ئەحمەد بەدێ ئاگا لێمان بێت و خوا تەلەفۆن بکا. چونکە لەگەڵ ڕێزم کاک ئەحمەد من نەڵێم هەموومان کەسمان لە ئەوروپایە بەڵام نازانم هۆکاری چی ئەوانەی کە چوونە ئەوروپا فیشەی ڕەحمیان دەریێنن. بەو خوایە کاک سامان ڕاستەکەی ئێستا ئەگەر بیڵێی هەمووی نا بەڕاستی هەمووی وا نییە. دەبێژنی بە ئیتر دەرەکەوێ. ئا وەڵا نا بەڕاستی خۆتیانە زۆر بە وەفای سا من. هەتا مردن بە ڕۆحی خۆم قەرزاری هەندێک لە هاوڕێ کە ئەڵێم هەندێکیان خۆیان ئەزان کێڵم هەندێک لە هاوڕەکانم بەڕاستی دایمە پشت و پەناو قەڵا بوون. بەڵێ. بەس کە ئەم هاوڕێی بێوەفایەم وت ئەو بەندەم نووسی. زۆر جوان بووە. ئا بەڕاستی ئەویش لە مەسەلەیەکا تووشی حادیسەیەکی سەیارە بووم زۆر تەئسیری لێ کردم. بەڵێ. ئا ئیتر هەندێکیان کە پشتیان تێ کردم مەبەسم ئەوانان بوو. وایە. نا نا بە تەئکید کاک ئەحمەو بەخوا. وەڵا مە هۆکاری گەڕانەوەم عەفوو لە ئەوروپا تەنها ئەوە بوو کە بەڕاستی بێزاری و بێتاقەتی و زانیشم کە هیچ کەسێک هیچ شوێنێک بە قەد وڵاتەکەی خۆت خۆش نییە. بە تەئکید ئیستا من چەند جار پێشنیاری ئەوەم بۆ کراوە بچم لە هەولێر دانیشم کە هەرچەندە هەولێریش کوردستانییە و کوردستانییە بەڵام شاری خۆمانە بە تەئکید. بەڵام بەڕاستی من هەموو جارێک ئەڵێم نازانم زۆر سەیرە بەبێ سلێمانی ناژیم. منیش وام کاک ئەحمەو بڕوا ئەکەی چوومەتە برایم خەلیل بۆ یەک سەعات وتێلم گرتووە بۆ یەک سەعات بەس بۆ ئیسراحەتێکی یەک سەعاتی و گەڕاومەتەوە کە ئیشەکەم لێ تەواو بووە شەو نەماومەتەوە بە هەموو تەمەنم وابزانم جارێک دوو جار لە هەولێر ماومەتەوە لە دهۆک هەر نەماومەتەوە یەعنی بڕوا کە پێنجی بانی هاتوومەتەوە سلێمانی لە هیچ شوێنێک حەزم بە مەگەر بۆ حاڵەتێکی بڵێن دەرەوەی شوێنێک وەکو ئێران ومانە توانم شەوێک هەر مەفروزە شەوێ دوو شەو بمێنیتەوە بە حوکمی دووریەکەی یاخوا تەمەن درێژ بی کاک ئەحمەد گیان. کاک ئەحمەد چ بەسەرهاتێکت خۆش لە لایە شتی تازە کە سەرت هاتبێ یا کردبێتت بە گۆرانی؟ وەڵا لەم سەردەمی کرۆنایشا چە لە وتوشمانە لە سەردەمی کرۆنایشا بەڕاستی بەندێکم وت ئەویشە داواکاری زۆر زۆر لەسەر بۆ بە دایمی هەم لە دانیشتەکانی شا پێم ئەڵێنەوە چکا بەڕاستی ئەو ڕۆژەی بەندەکەم وت بەیانەکەی کەرەنتینە بوو تر. ئەنی تۆ کۆرۆنا بڵاو کردەوە. تێگەی لە ئەزمەڕ بوون ئیتر وەکو چۆن شتێ بڵێم وتم ئەمە تر ئامە ئاخر وەخرێکەیتی وەرن باشینە ئەزمەڕ و تۆزێ دڵ خۆشکەین یعنی بەڕاستی ئیتر بەیانەکەی بوو کەرەنتینە دەستی پێکرد. بەڵێ ئیشەڵا نایبینینەوە ئەمڕۆش بەڕێز پارێزگاری سلێمانی و ئەمانە کۆنگرەیەکی ڕۆژنامەنووسی بوو لەگەڵ بەڕێوەبەری تەندروستی سلێمانی وتیان مستەحیلە کەرەنتینە بکرینەوە. ئامان ئەوەمان لەگەڵا نەکرد. نا نا دڵنیام ئەوە کە ناکرێتەوە. چکا دڵنیا بە ئەوە بکرێتەوە من هەموو ڕۆژە مەگەر لە سجن نابم. بە تەئکید وایە بەڵام خۆپارێزی تاکە کەسی ئەوە زۆر ئەساسە. زۆر زۆر موهیمە. زۆر زۆر ئەساسە داوا لەو خۆشەویستانە ئەکەن لەو هاوڕێیانە لە بینەران و بیسەرانی خۆشەویست خۆتان پارێزن لەبەرەوەی ڤایرۆسێکی نوێ هاتۆتە کایەوە بەڵام تا ئێستا نەمانبینیوە نازانین سپیە پەمەییە سوورە شینە ڕەشە چییە ئەمە کە کوێوە هاتووە لە کوێوە سەری دەرکردووە ئیشەڵا ناشیبینی بەڵام خۆپارێزی باشترین شتە چون گەشتۆتە جنوب خەبەری کەرکوکیشم هەیە بەڵام ئیتر لە سەیتەرەکەی کەرکوک نایەڵم بێ بەم دیوە. ئیشەڵا نایەت. بڕواکە قەناسم بۆ داناوە لەوێ کەللەی سەری هەڵەگرم. قوربانە بم ئێ ئەوەمان بۆ سی سەعاتەکەی کاک ئەحمەد ئەزانم هەردووکمان موعیدمان ئەرە قەسەم قەسەم بەخوا منی موعید بێ تۆش موعیدە بەڵام ماوە دە دەقیقمان ماوە. هەرچەند لەو سەر چارەکێ تاخیر بووین بەس ئەوە مشکیلە نییە ئەوە بە قەزای گێڕینەوە. ئەوەی بەندەکەی کەرەنتینەکە بووتێ؟ بەڵێ. باشە. ئای سەرمام بوو دوو جار کۆچیم خۆمەم زانی پەتامە سەرمام بوو دوو جار کۆچیم خۆمەم زانی پەتامە خێزانم زیڕەی لێم کرد وای زانی کورۆنامە کیلۆمەترێ لێم دوور بوو هەر نەئەهاو بەلامە کیلۆمەترێ لێم دوور بوو هەر نەئەهاو بەلامە هەر نەئەهاو بەلامە زەنگی کرد بۆ خەزوورم وتی وەرن بەدوامە ئەحمەو بەرن پێویستی بە کامل فەحسی عامە ئەحمەو بەرن پێویستی بە کامل فەحسی عامە هەر ناوێرێ بۆم بکا یەک تەلەفوون و نامە. خەتای خۆم بوو بە ئاوی سار خۆم شۆرد بوو لە حەمامە خۆم شۆرد بوو لە حەمامە دکتۆر دەرزی بۆ کردم یەک سەرنجی کرد پیامە دەردی مام ڤاندام ئەڵێ عەیبم نەماوە مامە عەیبم نەماوە مامە عەیبم نەماوە مامە. یاخوا تەمەن درێژ و سەرکەوتوو بی کاک ئەحمەد گیان. بە قوربانی چاوو بم. خۆشەویستان هەر بەڕێزێک بێ پەیوەندی بە بە بەرنامەکەمان کات بەرنامەی وتی وتی یا هەر داواکاریەکی لە کاک ئەحمەد هەیە ئەگە بڵێم چەند خولەکێکمان ماوە بۆ بەرنامەکە لەبەرەوەی کاک ئەحمەد کارێکی زۆر زەروری هەیە بۆیە ئەگینە زۆر لەگەڵ یا ماینەوە و بۆ بەسەرات و قسە خۆشەکانی لەم دە خولەکە هەر بەڕێزێک ویستی پەیوەندیمان پێوە بکا بە ژمارە تەلەفۆنی 0771 471 52 64 ژمارەی کۆڕەک بۆ دەرەوەی وڵات و بۆ ناوخۆش بە ڤایبەر 0750 727 85 35 لە خزمەتانا بین. کاک ئەحمەد گیان شکور بۆ خوا دوور بوویتەوە لە کورۆناوە لەم بەڵایەوە لەخوا بەزیا بێ. کاک ئەحمەد تۆ بڵێن ئاهەنگ و گەعدە و شتیش ئەکەیت؟ بەڵێ بە دڵنیایەوە. چوویتە ئێران؟ بەڵێ. هیچ بەسەرهاتێکی ئێرانی توش بووە؟ شتی خۆش کە بەسەرت هاتبێ لێ؟ وەڵا حورمەت و ڕێزم لە حەفلەیەک بووم لە مەریوان لە زرێبار. بەڵێ حەفلەی ئێرانیش خۆشە کاک ئەحمەد. ئەمە ئەوە ناگەیەنێ بڵێم خوا نەخواستە زەمیان بکەم یان باسی بکەم بە خراپە لەبەرئەوەی کوردستان هەر کوردستانە هەر چوار پارچەکە ئێمە بە یەک چاو سەیرەکەین ڕێزمان هەیە بۆ هەر بەڵام بەسەراتێکی زۆر زۆر ناخۆش تەبعەن من دایمە بۆ حەفلەی بووک و زاوا هەر بۆ بەرنامەکانی زۆربەی زۆری کاتی سا بە سوتفە ئاوا ئەم بێ بەلاینە هەر جلی کوردی لەبەرەکەم بەڵێ هەردوو موبایلەکەم ئەلەمە مابوو بەڵێ لەمەی بەرپشتێنەکەمە تێگەی بەڵێ ئیتر وەنیە خەڵک تێتاڵە ڕەسم گرتن و ئەوانە حەفلەکە تەواو بوو سێکم هەردوو موبایلەکەم نەماوە. تیا نەمابوو. وتم شەڵا یەک ڕەسم لەگەڵا نەگیرا بەس موبایلەکان بردیان. ئەرێ وەڵا بردیان. بەس بۆ تێنەوە. بەنگازی بۆ نەکردووە. بڵێ بێنەوە. باوەڕم پێکەی بە لاقیتەکە هاوار بەکرم بوون کاکە بەس سیمەکانم بەنە موبایلەکان بۆ خۆتان. تێگەی. هیچ بکەم. کەتی ئێرانی تیا بوو سیمکارت سیمکارتی ئێرانی تیا بوو یا سیمکارتی ئێرانی؟ وەڵی ئێرەی تیا بوو. ئەوە مشکیلەکەی ئێستا من هاندەکەشم لێ بەرم بەس سیمەکە نەبێ. جا من یەکێک لە سیمەکانم free ە free ش ناکرێ بە ناوتەوە. وایە. ئیتر هەتا ئەو مامۆستا بەڕێزەم دۆزیەوە ی مامۆستایەک بۆ تا دۆزیمەوە و هێنام و باوەڕەکەی مەسەفیم کرد لە هینەوە هات لە دوکانەوە بوو دوکان یار خەلەکان بەڵێ بەڵێ. لە خەلەکانەوە هات مەسەفیم کرد لێرە هات کردی بە ناومەوە و هاتن عەزیتی کێشا. ئوتێلیشی بۆ گرت؟ نەوەڵا ئەها، گەڕایەوە. باش. تو زۆرەکە و ئاخر بۆ هێڵت. کاک بەکرمان لەگەڵە لە بەریتانیاوە کاک بەکر گیان ئەم کاتەو باش. ئەم کاتەو باش کاک سامان گیان. باشە ڕێز و دڵ و گوڵ. حورمەتم بۆ خۆشەویست بۆ تۆی خۆشەویست و بۆ کاک ئەحمەی بەڕێز. قوربانی چاوە بم بەڕێزی براکەم. چاوەکەمی کاک سامان تەبان من هاوڕێی کۆنی جەنابتم لە ئیبتیداییا بە یەکەوە بووین یەک ڕەحلە دانیشتین. کاک بەکری کا حاجی سمایل؟ جان بەڵێ. قوربانە بم دراوسێی کۆنیشمانی ڕێزم هەیە بۆت. لەبەرئەوەی کە وتت وەفای نییە ئەوانەی لە ئەوروپان بڕوا بکە. ئەها چاو لێ ئیتر وردە وردە دەرەکەون. وردە وردە دەرەکەون وایە؟ ئارەوەڵا. ڕێزم هەیە بۆت قوربانە بم. حورمەتم بۆ هەموو لایەک هەیە حەزم کرد پەیوەندی پێوە بکەم و خۆش. ئای بە مناڵی شەڕ. ناوە شمولی تۆ ناکا. با شمولیەکە. بۆ؟ ئەی یەکەم جار من لەوەی لە مناڵیەوە نەمبینیوە کاکە. سەفەری کردووە وایە کاکە؟ ئەم بەرنامەیەوە بانگی مەحەمۆ بە ئاشکرا خۆشە وایە یان نا؟ وایە ڕاستەکەی. وایە؟ من براکانتم بینیوە چەند جار هاتوومەتەوە ڕاستی براکانتم بینیوە لە بازاڕ. جا من خۆشم براکانی خۆم بینیم جا من چی ماوە لە برا. برا تامی خۆی هەیە و هەر هاوڕێی خۆم تامی خۆی هەیە ئەڵێم بە مناڵی شەڕی چاکمانە کرد. یا من سەری ئەو مەشکان تعادل مەکردەوە جواز مێنا. کامتان ئازا بوون کاک بەکر تخوا کامتان لە کامتانەیە زۆر؟ وەڵی من بیرم نایە شەڕم لەگەڵ کاک سامان ئاوا دەرگامان بەرامبەر یەک بوو جاریا بوو شەرمانە کرد ها لەسەر شتێکی بەسی کاک بوران هەڵماتێن و شت لە من گەورەتر بوو ئەو. قوربانە بم ڕێز کاک بەکر گیان قوربانە بم یاخوا هەر لە خۆشیا بیت سوپاس بۆ پەیوەندیەکە و ڕێز و خۆشەویستیم هەیە بۆ خانەوادە بەڕێزەکەشت بۆ هەر هەموان. ئێ کاک ئەحمەد گیان چیە پەلەتە بەخوا پێنج دەقەی ماوە ئەم پێنج دەقەیەش بە لای من ڕێکە. نا ئەوەی تۆ هینە. سوحبەتی سوحبەتی فەرموو. لەوانە شتە تاڵەکەی خواردبێت دواکەوتووە پێنج دەقەی کە یەک فاسیلەی کە بڕۆ بە سەراتێکی خۆش و ئینجا ئەو کاتە من خۆم کۆتایی بە بەرنامەکەی باشە فاسیلێکی تۆزێ ئەڵەن دوور و درێژ کاک دابان لە کۆنتڕۆڵەوە دایم سەرچۆپێکی بەدەستەوەیە بێ قەزای ئەرێ واللە ئەڵێی لە پاش تێلانەیە ماڵیم بە قوڕگ خۆی. ئای با پێتان بڵێم ئێستا چ باسە و چ خەبەرە با پێتان بڵێم ئێستا چ باسە و چ خەبەرە باو باوی سینە و سمت و عەرزی جیسم و کەمەرە هەندێک کچە مۆدێل هەن دایک و باوکیان هاندەرە شانازی بە کچە ئەکەن مۆدێلە یا ئەکتەرە مۆدێلە یا ئەکتەرە لە تۆڕی ئەنتەرنێتە خاوەن زۆرتین بینەرە page و account ەکەی لایکی لە حەد بەندەرە شەو ڕۆژەر پۆستەکە چاوی دنیای لەسەرە. هەموو گیانی تەجمیلە بۆتۆکسە یا فیلەرە پیاوی داماو ژن بێنە لەو جۆرانە جاوەرە بتوانە تەمەنێک لەنگەڵیا بەسەر بەرە دەست بندەی لە هەر جێیە دەتەقێوەی خەتەرە وەک کاڵای لێ هاتووە نرخەکەی بە دەفتەرە شەرتە ئەمشەو بۆتان بڵێم بەندی سەیر و سەمەرە بەندی سەیر و سەمەرە دەی ئەرمانگە لۆ بێ وای ئەرمانگە لۆ بێ وای حاڵم پەشێوە وای ئەرمانگە لۆ بێ وای حاڵم پەشێوە وای چونی لە شێوەی وای ئەبرۆی تۆی پێوە ئەو شەخس و داروبیە مەمکوژە غەریبیە جوانی وەک تۆم نەدیوە دڵسۆزیە وەک تۆم نییە دڵسۆزیە وەک تۆم نییە دڵسۆزیە وەک تۆم نییە. ئای وتی جوانی عەقاریم وتم شێتی سالمم وتی جوانی عەقاریم وتم شێتی سالمم وتی سەنگاو لە دیوم یەک بستونیوە ملم لە مەحەدەکەی خۆمان وا ناسراوم بێ حەلم بڕوا بکە پۆزەتیفە ئەندام و جەستە و جلم وەک هەویری نانەوام ئەوەنە نەرم و شلم. وتم وا وەسفی خۆ کرد وا بۆ هاتە دەر دڵم کەی بێ بێمە جێ ژوان من عاشقی تەفاوتلم ئای من عاشقی تەفاوتلم دوا جوتە مەمکەکە ئی وا قوداڵی ئاسیاوە وای جوتە مەمکەکە ئی وای قوداڵی ئاسیاوە وای چ زاڵم باوکێ هۆ دەسی لێ داوە وای چ زاڵم باوکێ وای دەسی لێ داوە بۆ جیابوونەوە بەرخە پێم گەیشەواڵێم و بۆ جیابوونەوە بەرخە پێم گەیشەواڵێم و من گوێم پێ نەدا بەخوا پرسیم ئەحواڵێم و ئەنووسێ قەڵەم خاڵۆ دەسم ناگرێم و ئەنووسێ قەڵەم بەخوا دەسم ناگرێم و قاچم لارە ڕوا بەخوا سەر ڕێ ناگرێم و داویە بەسەریا جەزا حەگاڵێکەوە ئەو شەوقی بڕیوە ئابێ لەو مانگەشەوە ئەو دای هەوای بانەوبان هەوای بانەوبان لە شنای دارشیلان لە خاک شیرین ترێ بەخوا ماچی دەزیران لە خەم شیرین ترێ بەخوا ماچی دەزیران لای لێ لای لای لێ لای لای لە بیا وەفا زۆر پاڕام وەلێ توخوا نامەردیانە با ئەو زۆر پاڕام وەلێ بەخوا نامەردیانە با ئەو مانگە شەو خۆشە سوورە مانگ لەسەر ماڵان مانگە شەو خۆشە بەخوا مانگ لەسەر ماڵان دۆسی جوان بێ خاڵۆ دەم لەسەر خاڵان دۆسی جوان بێ ئەمۆ دەم لەسەر خاڵان داویە بەسەریا ئۆخەی حەگاڵێکەوە ئەمۆ شەوقی بڕیوە بەخوا لەو مانگەشە. درێژ و سەرکەوتوو بی کاک ئەحمەد ئەم تۆزە گیان. شتە لادی وتم با ها فول کا عیرفان هەموو جارێ پێم ئەڵێ ئەڵێ بۆنی پشقل و مەڕەکەی یاخوا تەمەن درێژ و قوربانی سەرکەوتوو بی. چاو ماچەکەم. بەڕاستی ئێمە حەزمانە کرد کاتی بەرنامەکە زیاتر بێت قوربانی بەڵام چاو برای گەورەی داوا لەو بیسەران و بینەرە خۆشەویستانە ئەکەین کە کاک ئەحمەد زۆر تۆزە بە عەجەلەیە موعیدێکی لای دکتۆری هەیە ئەبوایە سەعات کاژمێر سێی ڕێک لەوێ بێت بەڵام ئێمە لە کاتەکەیمان گرت بە داوای لێبوردنەوە ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ هەموو لایەک یاخوا تەمە درێژ و سەرکەوتوو بی کاک ئەحمەد گەورە و کردین چاو و ماجەکەین ڕێز و خۆشەویستیمان هەیە بۆ هەموو لایەک بۆ ئەو بەڕێزە خۆشەویستانەی کە کۆمێنتیان ناردووە نەمانتوانی کۆمێنتەکانتان بخوێنینەوە لەبەر کەمی ماوە چاوی هەر هەمووتان ماجەکەین ڕێزمان هەیە بۆ یەک بە یەکتان لە کەموکورتیمان ببورن. سوپاس بەو خۆشەویستانەی کە سپۆنسەری بەرنامەکانی ڕادیۆ میللی گەڕیانەکەن. کاک ئیسماعیل لە شەریکەی HD Box چای ماجەکەین کە هەمیشە هاوکارمانە، کاک بڕوا ئومێد خۆشناوەتی کە ئەپی موبایلەکانی ڕادیۆ میللی گەڕیانی داناوە چای ماجەکەین. سوپاس بۆ کۆمپانیای فاست لاین ئەویش هەمیشە هاوکارمانە لە ڕێی ئەنتەرنێت کە بۆ ڕادیۆ میللی گەڕیان دابینی کردووە. سپاس بۆ یەک بە یەکتان، سپاس بۆ هاوکارانم لە بەشی کۆنتڕۆڵ کاک دابان و کاک هاوکاری خۆشەویست و کاک ڕێباز و کاک بورهان و کاک جەزای خۆشەویست. چاوی یەک بە یەکتان ماچەکەم. سپاس بۆ هەموو لایەک، لە کەموکورتیمان ببورن، بە گەورەیی خۆتان هەچ کەموکورتیەکمان هەبوو یاخود هەر ڕەخنەیەکمان هەبوو یا هەچ نوکتەیەکی توانجێک بوو بمان بەخشن بە گەورەیی خۆتان. تا ئەڵقەیەکی تری بەرنامەی وتی وتی. هەر لە خۆشیا بن و هەر تەندروست باش بن خواتان لەگەڵ. یاخوا تەمەن درێژ بی کاکە. بڵێ دڵ. قوربانی چاو. چاوەکەی. تۆ دایگەری منی. قوربانت. قوربانم کاکە سامان. و ئینجا.